کاک سمایل گیان چۆنی بەس ئاقڵ بوو. باشی گوێی بی. ئەوە چیە برا ڕۆنەکەم دەنگت دەرنایە. بەخوا من حاڵم باش نیە. بەخوا حاڵم باش نیە ئەو ئازارە لە ئەم کەلەکەمەوە بە ئازار هەیە؟ ئەرە وەڵا ئەرە وەڵا بە گیر وەستاوە. ئەڕوات و یە. تۆ پێم ڵێ سا لە کوێیت؟ لە ماڵەوەی. وەڵا چی بکەم؟ بۆ خۆم لە ژووری نووستنەکە پاڵ کەوتووم. کوردەی پاڵ مەکەوە بەقوربان وەڵی پاڵکەوتن ئەوەنەی کە پەرێشان و وێرانت دەکا. کاک ئیسماعیل گیان وەڵا یەک شتی تریش بەخوا ئێستا یەک لەرزم لێ هاتووە ئەها چۆقە چۆقی گوێ بگرە ئەوە ئەو لەرزە زانی هی چییە؟ ئەوە هی هەر هی ئەو گورچیلەیەتە. ئەرە وەڵا. کورە ئەوە لە منی بپرسە. بە قوربانێ بم. عیلاجی لای بەندەیە. ئێوارەش چووم بۆ لای ئەو شێخە لەرزێکیان بۆ بڕیوم بەخوا بەس هەر حەلی نەبوو نەبەخوا. کورە ئەحمە بۆ خاتری خوا بەو شتانە هەڵمەخەڵەتیە تۆ خۆ کورە خۆ خۆ من وتم خۆ مەخەرە بەر دەستی خەڵک. کورە. تۆ پێم بڵێ هیچی خراپت نەخواردوە؟ کاک سمایل گیان وەڵایی نازانم ئێوارە خەجە. تۆزێ حەڵوای لێ نابوو وەڵا ئیتر بۆ منیش وەڵا دەوری قاپێکم خوارد. قاپی حەڵوا؟ جا مرد و نەمرێ خۆ قاپی حەڵوا بیەی بە کەرەی تۆپێنێ. وەلەو ئەوە شیرین شیرینیەکەی تەبیعیە. سەرم گێژە خوا خەریکە ئەکەوم بەلایە. هێ سەرش گێژە گێژە خوا ئەکەوی بەلایە. ئەوە خۆی احتیمالێکی کەش هەیە لەوان. ئەڵێ ڕەنگە شەکرم بەرز بێ. نا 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 شەکرە و بەرز نییە. نا. شەکرە و نزمە. نزمە؟ دە بەخوا شەکرم نزمە. ئا ئەی لێزانم. بەخوا بەفشە نەبێ بەقەی دە حەشیمی لێزانم. ئا ئەزانی چی؟ بە قوربا بە ئەها ئەوەتە ئەوە هات ئەوە هات دیسان هات. هاتەوە؟ هاتەوە ئەگەر ئەتوانی بۆم بگرە لەو شوێنە مەیەڵە هەتا خۆت ئەگەیەنیتە لای من بۆ ئەوەی من ڕێک دەست بخەمە سەر سەر شوێنەکە ئا ئاوا دووسێ فیچقەو بۆ لێیەم و نییە ڕێک نییە نەرمی ئەکەم بۆت. ئا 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 شتەکان گەیشتووە؟ کورە جیهاز و هەمووی گەیشتووە تۆ وەرە وەرە بەخوا لەو ساگەوە ئەوە کورە ئەوە کاڵیە ئێسا تێئەگەی هەموو جیازەکانی بۆ خەمە گەڕ هیواش لەوێ هیوای پورزا پورزا هیواش لەوێ. بەقوربانێ بم ئەزانی چی بکە ئێجگاری ڕاست و چەپەکەشم بۆ بکە. جواب بگرە دوای زەخت و فەحسی خوێن و یەک ڕاست و چەپ بۆ ئەکات ئیتر عەلەم لە بەیەنتا نامێنێ. ئەوە ئێستا چاوەڕێی خەجەم بەخوا شتەکانم هەموو یاوەتە دەست خەجە و خۆی لێ ئەخوڕێ سەیارەکەش ئەرەوەڵا چاوەڕێم ئێستایە. دەی ئیتر ئەمەنە مەڵێ مرد و نەمرێ تۆ زۆر قسە ئەکەی وەرە بۆ ئەوێ وەرە وەرە بۆ ئەوێ نەجاتت دەیەم ئا دەی خواحافیز. باشە خواحافیز خۆت بە ئەزایی چۆن کاک اسماعیل بە قورئان خەڵک ئەڵێن جگەرەش تەرێکە ئەڵێن ڕەنگە ی جگەرە بێ. نا نا ناوەڵا بە قسەیان ناکەم چۆن تەرکێکم باشە دەی خوا حافیز بێ خوا حافیز بێ ئەوە ساقە و کاکە خوا حافیز. ئەی ئەو ماڵەوە ئاوا بێ.